لە سەر ڕێگای هامڵتۆنین بە دیاریکراوی لە نێوانی بازگەی جوندیان و گوندی بەرزێوە لێرە لەگەڵ کاریگەری شەپۆڵی سەرما و بەفربارینی چەند ڕۆژی ڕابردوو ئەگەر لە دیمەنەکان نیشانتان بدەین بەشێکی ئەم گردە داڕماوە بەشێکی بەشی هەرە زۆری گردەکە هاتۆتە خوارەوە هاتۆتەوە سەکە هەم کاریگەری دروست کردووە لەسەر ڕێگای هامڵتۆن و جیا لەوەش لێرە بۆڕی سەرەکی ئاوی سۆرانی شکاندووە کە دوو بۆرین لە گوندی بەرزێوەوە دێن بۆ شاری سۆران بەهۆیەوە سێ گەڕەکی سۆران ماوەی دوو ڕۆژە بێ ئاون کە نزیکەی 2000 ماڵە بن هەریەکە لە گەڕەکانی جوندیان یەک و جوندیان دوو کەورین لێرە لە ڕێگەی ئەم دوو بۆریەوە ئاویان بۆ ئەگوازێتەوە بەڵام دوو ڕۆژە بێ ئاون لە ئێستادا تیمەکانی ئاوی سۆران سەرقاڵی ئەوەن کە بۆری ئاوەکە چاک بکەنەوە بۆی گرفتی کەم ئاوی لە سۆران چارەسەر بکەن بەڕێوبەرایەتی ئاوی سۆران ئەڵێت لەم دوو ڕۆژەدا لەم گەڕەکە کە نزیکەی 2000 ماڵی لێ گرفتی کەمی ئاویان بۆ دروست بووە بەڵام بەردەوامیش لە هەوڵی ئەوەدا بوونە کە بتوانن گرفتەکە چارەسەر بکەن و پێشبینیشەکەن کە بۆ ئەمڕۆ ئەم بۆریانە چاک بکرێنەوە و دووبارە لێرەوە لاکە ئاوی بەرزەوێ بۆ سۆرانە چێت ئاو بگەڕێتەوە بۆ سەنتەری شاری سۆران. جا هەر لە کاریگەری ئەم داڕمانی ئەم گردە لێرەش بە دیار کەوتووە ئەگەر پیشانتان بدەین ئەمە کە ئێرە کە ڕێگای هامڵتۆنە وەکو دیارە بەشێکی ڕێگاکە کە ڕێگای سەرەکی هامڵتۆنە درزی گەورەی بردووە بەهۆی هەر بەهۆی داڕمانی ئەم گردەوە ئێرە کاریگەری کردوێتەوە سەر شەقامەکەش شەقامەکە بە تەواوی تێکچووە بەشێکی داڕوخاوە درزی گەورەی بردووە کە مەترسی دروست کردووە بۆ شۆفێران شۆفێران داواکەن کە بە زووی چاک بکرێت و لە ئەگەری هاتنی شەپۆڵی تری سەرما و سۆڵە لە ئەگەری زۆری بارانبارین لێرە گرفتی گەورەی هاتوچۆ دروست دەبێت ئێرە ئەو شوێنە ئەگەر ئەم دیواری ڕاگرەتان نیشان بدەین ئەم دیواری ڕاگرە بەپێی قسەی تیمەکان دیواری ڕاگرەکە هۆکار بۆ بۆی شەقامەکە بە تەواوی نەڕوخێت نەچێت ینی شەقامەکە بە تەواوی دانەڕمێت ئەگەر ئەم دیوارە نەبوایە ئەوە لێرە گرفتی هاتوچۆ دروستە بوو ڕێگاکەی هەر بە تەواوی داخست ئێرە ئەم شوێنەوە ساڵی 2020 بە هەمان شێوە بەشێکی ئەم گردە هاتە خوارەوە بەهۆیەوە هاتوچۆ لێرە لە ڕێگای هامڵتۆن هەر بە تەواوی پەکی خست هاتوچۆ لەم ڕێگایە داخرا ئەو کات ئەم ڕاگرە دروست کرا ئەم ڕاگرە ئێستا هۆکار بۆ بۆی دووبارە هاتوچۆ لێرە پەکی نەکەوێت بەڵام ڕێگاکە گرفتی هەیە و درزی گەورەی بردووە و پێویستە بە زوویی چاک بکرێت.